بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم ومن والاه. بينراني برئيس خوشويستان لهرجيكن لهرشوينيكن. السلام عليكم ورحمة الله وبركات. خون با خوش حالة زانم لن برنامه پیروزه که لخزمتی اوی برئيزه قصه اکین داو کارم لخوای گورا او چند ساتو کاتا که لخزمتانم ببیت توشوی قیامت. امیدوارم پروردگار بچای بزی تماشای خو مانو ملت کم امکار یا ربی خواه بو خاطی گوریتی خود دعای کسی که بتاوان قبول بفرمو، کسی که لخمو مشاکل کان خمی هی و مشاکلی هی خواه جان حلی مشاکل کان و خمکانی بو بنیر یا ربی خواه او مالانی که کشو گرفتی تیرای بویان حلکه خواه جان شفه نخوشکان من بی اوانش که بمن خوشی هر نخوشیش که وفاتیان کرد و خواهی جان به شهید قبولی بفرمو. عزیزانم من راستی دادم و امرو لو کاتو ساتا که خواهی گوره بی که تا قسمت لخزمتان باسی اشتیک کم که بلامو زور گرنگا. با چی بلامو گرنگا؟ لبروی مروف اما مروفین مروفیش کائنی که اجتماعیه، یعنی نتوانی تو مروفیک بینی بطنیا لسر شاخک داینی بجی. اگر لوی زور به پیداویستی جانشی تیدا به هر ناجی پیویستی به وی که خلق ببینه، خلق ببیند، پیویستی به وی جلب که خواردن بخوا، پیداویستیاتی طبی و صحی و امانه که هر مروویک اتوانه یک دانه اند که مثلا مروویک دکتور به، مروویش که خیات به، مروویش که نانواع به واته به کوی مروویکان اتوانن مجتمعی که دروس کن. ام کائن اجتماعی بدل لو اجتماع دیانشی که من باسم کرد مسائل روحی پیوسته، یعنی مروف بریتینی لو جهازی پر بجاردن بید، جهازی منصب یک بید، ایتر هر بو منصب کرا بید، جهازی که عسکری بید، تناخری که شر رو اوانه بید. مروف کامه مروف لجبه کنده وک یعنی وک پرچه اگر و هیچ رحم و بزه یکی لبران بر دشمنانیه. هر مروف منالی هی، هر مروف جنی هی، هر مروف دایکو باوچی هی، هم مروفا دبی پیوستی بوی اگر نخوش که سردانی بکی، پیوستی بوی لکاتی مناسبات ها پیروز بایی لیب کی. لبرو کاته ما کائنه که اجتماعی، ام کائنه اجتماعی ها لبرو هندک من باشین، بس هندی که تر من باشنین. اوانا من که باشنین لکوی دا درکوی باشنین، لوا دا که حقی خلکی تر خوین، خاکی خلکی تر دا جیره کین، آوی خلکی تر خوین، پاره و سروت و سامانو و من کرده سخین بین قاقای یکتری. اما باسی خرابکانه کم پاش کل یکتری ادین لما عملات دست یک برین فیل با فیل کین لیکتری و فیل بازی انجام کنین و ظلم لیکتری کین نیالین بران برکمان استراحت که کواته پیوستی به اسایه کواته اما جاده کیه و کوکیر و کو قیتاره گواه سکه کیه اگر لگس لسر سکه کلای دا چی رو دا قیتاره کوره گره کور گراب نگهر او به هیلاگه چه کوری گرانوا اوانش که خوتون لکابینه قیتاره کانا خوتون لکاتی شیرینی خوان که قیتاره کوری گره اوانی جفوتین منال بتاوانکانی جفوتین جنه بتاوانکانی جفوتین پیر بتاوانکانی جفوتین نگهر اوی که دستی ها بولور گراندنی قیتاره که فوتی بلکو هموان ده فوتین کواتا اما پیوستی من با کمال یاسای بویا من اما باسی او بکم کاتی که ظلم پیابه، کاته کستم پیابه، کاته که نادادی اجتماعی و کمالیتی پیابه، کاته که حکمت بزینه به لگه خلقه، کاته که وستا رقه لگه شاگرده، کاته که پیاو توره لگه جن، کاته که جن قدر و رزی پیاو که ناگره، کاته که منال مل با ادا لقصه دایکو باوکی، کاته که تاجره گچه فیلک علم ملتشتی خرابه اینه، کاته که کسی نانی حرام باتو با معلوم ناله کی کاته که مقاول یک مشروع یک جاده یک قصر یک شوینه که پی ادن تزویری تیاکا فیلو غشی تیاکا برتیل اداب مهندیسه کن بای استیلامی کن کاته که امشت خرابان رو دا دیار دین لیر حضوری کال با تو دیار دین نیه بای امشتان رو دا بای یعنی براستی اگر توی همو امانه چاکی همو امانه چاکی چون پیغمبری خواه صلی اللہ علیه وسلم باسی حبت سوداء کاد و اتر رشکا افرمی شفاء لکل داء الا سام بو همون خوش یک شفاء مردن نبید
بیرکی تو تو چونه به علاجی که به بو سر ایشش ببه بو قاسی ایشش ببه بو معده ایشش ببه بو چاو ایشش ببه بو نخوشکانی پتاکانی حلامتو گرانتاو سیلو سرطان و بو حچی نخوشی چون یک علاج بو همو یبه ابیت سرکه لو ده لروع علمی که و ام حبت السودای کرشکه یارمتی دره کی بهیزی جهازی مناعه ابیت او جهازی که لپرساوه لپاراستنی لشیتو که لپرساوه لوی کنه یلا هیچ میکروبیک بید لشیتو داگیر که که اتا فعلا اگر اما من بهیز کرد ام لش ظالبه بسر همو غریبکانا که ایتناو لشو به همان شواز اگر اتوی مروفکا لگلش نکه نرمونیان بید اگر اتوی او آفرتا لگل پیاوکا برریز بید اگر اتوی او شاگرد دستی پاک بید اگر اتوی او حکمران حکمران کی رشید و پاک بید اگر اتوی او مواطنه مواطنه کی سلامت بید اگر اتوی او کارمنده کارمندیک بید که کاتکان نکوشه اگر اتوی ماموسایک بید که درسی باش با قطابه کان بلیتو اگر اتوی همو او اگرانه اگر اتوی امانه هموی چای بید دیندار با هموی چاگه بید با چی؟ چونکه دینداری قطابی جوازه لدینداری ماموسا دینداری ماموسا اویه که کات نکوشید او چل دقیقه تجور و در شرح که با طواتی در تک شرح که دینداری طلبه اویه که احتمام بخوندن بده و بیر لغش نکاته و بلکو زور بخوینه دینداری اویه که دینداری وستای اویه که دیوارکی باش بکا دینداری تاجیر یک اویه ها دینداری که یعن جواسه بس هموش یعن لدینداری ها جیانه بیتو ایمان کاته که مروف وای لیده مروف اونده مل با ادا لفرمانی خوا اونده مروف اوشتانه جه بجیناکا که خوا دوایه که اونده یاخیه بید اونده سرکشه بید اونده مادی ده بید مادی گرایی ده بید وکه استا یعنی زور بی خلق وای لیاتوه همو کسی که پیوری با سیارکی، پیوری با خانوکی، پیوری با جیرفانی، با باخلی لسر اساسی ورگو، لسر اساسی باخلی مروفکان تقسیم کراو که اصاله مثلا لسر زویه طبقه یکی و طبقه دوه و طبقه سهه او طبقانه چیه داینا؟ پاره داینا و ماده داینا که تک آفرتان که دبنو لناویه که او چن آلتونی هی و باو دا پیوری اما پیورکه من لیتیک چوه یمه له دوریان یک اولیمان تک چو زوریش دور کوتینه تو دبه بگرینو او دوریانا از این وکو چی وکو اسا کس لیرو بیو چه بو حلب جه شهید حلب جه شهید بابلین ساعت یک ریه من لیرو درتم پاش ساعت دبه بگم ایو بلان پاش ساعت تلفون بو کنم نال من نگشت ما ایو هر سارش لیه خورم سارکشم لسا 100 کیلومتر در روا ولجاده کی قیر دیم زور سریع دروم دبه دو ساعت هر ناگم دبیت دو سه ساعت هر ناگم بو ناگم جهد ناگم با لسارانیم با کیلومترکان زورت باش نابره با باش دی بره بس من لدوریان یک اولیم تیک چوا لباتی برو حلب جبیم برو گرمیان چوم لباتی برو حلب زد چوم برو پینجوین چوم لباتی برو حلب زد چوم برو شولیر چوم لو دوریان اساسی اولیم تیک چوا بوی امروفا شیط و عودال و ویل بدوی بختواری و سعادت و کامرانیه دستی ناکه لپاره زور حوله ده 20 سال، 30 سال، 50 سال حولی پاره ایتی وقتی یک دزانه که لپاره آنیه که تازه اووری جیان نماه او تونیله که پیای روی وفریه گرانه و ناکه ایدم ره در ناچه او سری او رگانه یه محل من بجارده هیچی او سری در ناچه تو اگر کره کیلوانه پیدا به بختواره بیگرش نکی جوان بینی بلان بختور لویانیه چند کسی افر خواسته کنه زور جوان بلان بختور نی افرتی کی الله اگر شوب کنم بکره فلان کره کسی هر کی وای او نازم چی وای بختورم نخیر او تونل در ناچه زور کس تاقیان کرده بس فریه گرانو نکوتن که تکتو کچه تیو بابلین او ریزوی قاری که حتی بخر جده لگل کره که دوائی نسازه لگلی کره که تر آماده ده بی لگل توی ازواج که تو ها تونیل که نتوانی بگره تو بعض شوین هی خطی رجعیت یعنی حالات کردوت یعنی راست الانه حالا که لتونه بی لکره که ببس گرنگوی حالا بوا یکی که تر پیوه بختواری لگرانه همو دنیا گره ریشی سپیه بی بلام نیتوانی بختوار بی زور خلقه لمجیسا خلق خانه پیکنین خلق خانه حال پرکی و دلخوشی بلام همیشه دلیان تنگه وکو نکته که
کابرا ناوێکی زۆر خۆشی هەبوو، ناوێکی زۆر ئاسوودە و بەختەوەری هەبوو، ناوی نازام گەشبین بوو، نازام چی بوو، تی سێ چوار جاریش مەحاولەی خۆکوشتنی کردووە. ئەوکەی گەشبینە لەبەرەوەی ئەمە هەموو شتەکانمان تەقریبەن لە ناوە کۆ کردوێتەوە، لە ڕووکارە کۆ کردوێتەوە، لە منزەرە کۆ کردوێتەوە. بۆیە گەشتین بەکوێ؟ گەشتین بە کەنار. ئێمە لە دەریایەکی وەکو ئەتلەسیان لەسەر کەشتێکی زۆر خراپین، پێمان وایە بەرەو باکوور بڕۆین یا بەرەو باشوور بڕۆین. کاتێ بەرەو باکوور یا ئەو ڕێیکە خۆمانە دەڕۆین، پێمان وایە دوای دوو ڕۆژ دەبێت کەشتەکەمان لەنگەر بگرێ لە ساحلێک، دەبێت نەورەز ببینین، چونکە علامەتی نەورەز یانی وشکانی هەیە. بەڵام دوو ڕۆژ نامانگێکە بەڕێوەی نەورەزمان نەدیوە، ئەومان لێ بڕا، مردین لە تونیا لەناو ئەم بەحرەیە. ئیلاهی ئەبێ چۆن سەر دەرکەین؟ ئەمەی ئەم نمونەی کە من بۆتە هێن مۆسوێن بە ئەڵا ئەمەی کە ئێمەی مرۆڤێکین لە مەترس ناکرە لە سەحرایەکان لێومان شەقی بردووە لە تونیا، چاوەکانمان خەریکە لە دەستەدەین لە تونیا، گورچیلەکانمان بەرەو وەستان ڕۆیوە، وشک هەڵگەڕاوین. پێمان وا بوو دوای هەفتەیەک دەگەینە ئاو، دەگەینە ئاوەدانی، بەس مانگێکە بەڕێوەی ئاوەدانی هیچ ئەسەرێکی نییە. زۆر ترسناکە. ئێمە شوێنێک ئەگەڕین لەوێ نییە ئیشەکە. وتی کابرایەک پارەی لێون بوو بوو لە جێیەک جێیەکی ترە گەڕا، وتیان با بە خۆتۆ لێرە لێدوون نەبووە. وتی ئاخر ئێرە ڕووناکە، لەو تاریکیە نایدۆزمەوە، لە بڕووناکیە بۆ یەگەڕێن. یان کابرا وتی پێنج دیناری لێون بوو بوو تاریک بوو، پێنج هەزاری لێون بوو بوو لە تاریکیدا، بیست پێنج هەزاری دەرهێنا بوو، سوتانە بووی بۆ پێنج هەزارەکە ئاگەڕا. ئێستا خەڵک وای لێهاتووە، ئەم کوڕە ساخە دەبینی پێی وایە بەختەوەری لە موبایلەکەتی شەو و ڕۆژ ئاوا بەچاوێتی، هەرچەند پێی ئەڵێ بابە ئەمە فێڵە لە تۆ کراوە، گەنجەکە دەخوا، گەنجەکە دە ئەبا، کوڕم کچم هەستە مستەقبلەکەی خۆت فریاکەوە، ئەمە نادگەێنێتە هیچ. دنیا دنیای شاشەیە ئێستا. یەک لە دوایەک بەرنامەی سەیرسەیر و کوشتن و بڕین و فەساد و هەموو شتێکی تایە، باش ئەو کەسانی کە موبایلیان نییە، ئەو کەسانی کە موبایلیان هەیە، ئەوانی کە کەم بەکارێن و کە زۆر بەکارێن، کامیان وەزیان باشترە؟ ئێوە بڵێن. کاتێ بەم گەنجە ئەڵێ کوڕم هەموو تێک چووە، هەمووی داد و بێدادێتی لە مناڵەکەی، لە کچەکەی، لە ژنەکەی، لە مێردەکەی، هەمووی پێنج کەس لە ماڵێکان، هەر پێنجی لەیەک ژوورەکە قسەرە کەس ناکات، هەمووی خەریکی موبایلەکەیەتی. ئێمە لێمان تێک چووە، ئێمە کەوتوونەتە سەحرایەک و کەسیش نییە فریامان کەوێ. خوای گەورە دەفەرمێ زەهر الفەساد فی البەر والبەحری بما کەسەبەت ئەیدی الناس، فەساد و گەندەڵی بۆ گەنی بڵاو بووە لەسەر زەوی، ئاشکرا بوو لە ئاوەکانیشان، لەسەر زەویش، بەهۆی ئەو خەڵکەوە کە خۆیان نیکەن. ئەم نەخۆشی پەتای کۆرۆنایە کە سەرانسەری دنیای قوربەسەر کردووە، دنیای قەیرانەوی کردووە، بە تریلیۆن دۆلار زەرەر لە مرۆڤ کەوتووە، هەزارها کەسی فەقیر و بێدەرەتان هەیە. ئیشەکەشی نەماوە، پارەشی نییە، کەسیش نییە قەرزی باتێ، چۆن بژی؟ ها خۆمان خسۆتە کێوە؟ هەل خۆمان خسۆتە تەنکاییەکەوە، نەخێر خۆمان خسۆتە قوڵاییەکەوە. خەریکە دەخنچین لە بێرون و سەحرایەکی وشکە بەجێ هێڵراوین، خۆمان دانیشتین. بەدوای ئەو شتەوە نین کە بەختەوەرمانەکە، بەدوای ئەو شتەوەین کە قەت ئیشباع نابێ و تێر نابێ، بەدوای خانووەوەی دەی خانوو بوو بەچی؟ ئالمە ئەنیشتاین باسی خانۆکە یەکەن، ئەفلاتون باسی خانۆکە یەکەن، ئێسا فڵان مامۆسای بیرکاری و ماتماتیک باسی خانۆکە یەکەن، هەموو بیردۆزەکانی کە دنیای پێشخستووە باسی خانۆ مهمەکە یەکەن. نەخێر، خانوو ئەوەندە باشە کە لە سەرما گەرما دیفاع لێگال، ئەوە بەدوای تێ کاتە دەگرێ. ئەوانی کە مناڵیان زۆرە، باسی مناڵە زۆرەکەیە یا باسی چاکێتەکەیەتی؟ کاتێ باسی پێغەمبەرەکەین سەڵ الله عەلەیهی وەسەلەم، هەموو دنیا ناوی محەممەدی بیستووە، زۆرترین ناوە لەسەر ئەم زەویەدا بۆ لەبەرەوەی کوڕی زۆر بوو، لەبەرەوەی ژنی زۆر بوو، ئەوە سەبەبەکەیە؟ نا، لەبەرەوەی خوا فەرمێ وئینەکە لە عەلا خولقین عەظیم، تۆ ئەخلاقت بەرزە، ئەخلاقت جوانە ئی محەممەد. ئێستا ئەخلاق چی لێهاتووە؟ لەکوێیە؟ لەکوێی دنیادایە؟ چەند پۆینتی بۆ دانراوە؟ یعنی کابرا ئەگەر بچێ ژن بێنێت تەنها بە دوای ئافرەتێکی جوانە بگەڕێ، ئیکۆ ئەخلاق. بۆیە دوایی ئەمە مەسیرەکەیەتی کە دەیبینی هەر بە هیلاک چوین ئێمە بەدەست مشکلی ژن و مێردو، هەر بە هیلاک چوین ژیانمان نەماوە، نە لە ماڵەوە، نە لە تەلەفونمان، نە لە مزگەوتمان، نە لە ڕێگان، نە لە
بازار نه لە دوکان نه لە هەمووی کێشە هەیە چونکە ئەساسی زەواجەکە لەسەر ئەساسێکی سەقەت هەڵبژێراوە بۆ جوانی هەڵبژێراوە جوانەکە نامێنێ هەژدە ساڵی جوانە بوو بە 25 جوان نامێنێ بوو بە 35 جوان نامێنێ بۆ کوێ بێ بوو بە 40 جوان نامێنێ بوو بە 50 جوان نامێنێ جوانەکەی هەڵبژاتەوە بەس نازانێ ئەمە درندەیەکە ناتوانی لەگەڵی بژیت ڕاستە ئاوە زۆر جوانە بەڵام هەرزاری کردەوە بە کەڵکی ژیان نایە ناتوانی لە ئۆفیسێکا لەگەڵی بی ناتوانی نەک مێردی بی ناتوانی لەگەڵی خوێندن بکەی بە هەمان شێوازش ئافرەتی وا هەیە لەسەر ئەساسی بۆنیتی سەیارەکە بە کوڕەکەی هەڵبژاردەوە توێتی ئەو بێنتڵیە و جاکوارە ئەو ڕۆژڕایزە پێیەتی زۆر جوانە نییە لە سلێمانی هۆلێرا دوو دانە هەیەشیان بەوە مەسەلەن لەسەر ئەوە ساڵی بژاردەوە بەڵام کە وەختی قسەی لەگەڵەکە بۆ قسەکردن نابێم کوڕە هەر نازانی قسە بکە قسەکانی هەڵی بەردەکیشی بەبەردان هەموو ڕۆژێ دە جار ژنەکە یشکێنێ لە بەرچاو خەڵکە هەموو ڕۆژێ سەد جارەی کوژێ خۆت بڕیارندە ترازۆکە سەقەت بوو پێشیان وتویت ئەمە وانابێ بەسەروات کردو جا ئەگەر پێیان نەوتبی خراپتر ینی موشتەمعەکە کاول بوو تازە کەس نەبوو پێت بڵێەوە خراپ لەبەرەوە سەی کە خی گەورە دەفەرمێت چی یا هەل ئینسان و ما غەڕەکە بیڕبی کەلکەریم ئەم ئاەتێکێکە لەو ئاەتانەی زۆری خوێنم لە بەرخۆم و لە دڵما بەڕۆشتنەوە بەیانیان کە ئەخ لەخەوەڵەسم چاو هەڵێنم هێشتا زۆر نەجوڵاومەتەوە کاتێککە ئەخەون زۆر بە قوتە ماەتە یا ئەیو هەل ئینسان ئەمە چی ئەفەرمێ خی گەورە ئەفەرمێ ئەخر خی گەورەیشی چیە بە مرۆڤ مرۆڤ هیچ نییە مرۆڤ لە ڕوە هەناسەدانەکەیەوە هەکو ڕۆحلەبەرەکانی ترواایە ئەوانش بەچکاکەن و ئەمێنن و ئەخۆن و ئەخەون و ئەژین و ئەمرن ئەخۆی مەژوای جاگەرێ مەعممرمان وابزانین زۆرتر لەوان دابای وایهسی و نێمەژی چی سە ١٦ ساڵەژی هەرکی ساڵ نەهنگگی شین چە نەژی بزان نازانم ئەنوا حەشەراتی سیر هەیە نامرێ نازانم سەدان ساڵەژی مار و مێرو هەیە چل ساڵ جارێتە دەر لە کون و لە ئەشکەوتە گوڵ هەیە چل ساڵ جارێک گوڵەکات هەر ئاوە چل ساڵ جارێ ئەو گوڵەیە کا و دایەخاتەوە داری وا هەیە ئەمری ١٥٠ ساڵ و نازانم چییە بینا هەیە بینا من چوومە ئەوروپا ئەڵمانیا بینا هەیە خەڵکی تیاژی ٣٠٠ ساڵە بینایە ٤٠٠ ساڵە بینایە چوومە کەنیسەیە ٩٥٠ ساڵ و بینا بوو مزگەوتەکانی خۆمان بڕۆ تورکیا بزانم مزگەوت چەند ئەو مزگەوتە چنێکە ٧٠٠ ساڵە بینایە ٦٠٠ ساڵە بینایە خۆمانە عمریان لە ئێمە زیاتر عمر چییە بەڵام تۆ لە عمرات چیەکەی هیوە هەیە ١٠٠ ساڵەزی ١٠٠ ساڵەژی ٥٠٠ ساڵیش بژی هیچ نابێ هەر نانە خوا و خەوتەوە هیوە هەیە ٣٠ ساڵ ژیاوە نەخشی داناوە لە ژیانە ٣٠ ساڵ ٥٠ ساڵ ژیاوە پێغەمەر جیان سەڵ الله عەلەیهی وەسەلەم ٦٣ ساڵ ژیاوە لە دوای ٤٠ ساڵیەوە بە ٢٣ ساڵ یعنی ٢٣ ساڵی بۆ ئێمە مهمە سەرەتای لەدایک بوونی تابێتە نبووەت ئەوە هەر مەخلوقێکی ئاساییە بەس لە دوای هاتنی ئیعجازی نەبەوی و قورئان و ئەوە ئیتر دەست پێیەکە بە ٢٣ ساڵ یەک نەخشی داناوە لەسەر زەوی ڕۆژ بە ڕۆژ لەبرەودایە دینەکەی ڕۆژ بە ڕۆژ خەڵک بیری لێکاتەوە و ١٤٠٠ ساڵ دوای ئەو هێشتا سەر بە ئادەن و تەعەجوب بکەن لە قسەکانی ئەمە مرۆڤ ئەخە مرۆڤ هیچ نییە گە پەیامی خوای لەگەڵ نەبێت ئەگەرچی هێشتا خوای گەورە فەرمێ ئەی مرۆڤ نەشی وتووە یا ئەیوهە الذینە ئامەنوا بەس ئیمانداران نا منی ئیماندار و کابراکی بێباوەڕ و هەمووی وەکو یەک حسێب کرد و ئەلێرە فەرمیێتی ئەی مرۆڤ ئەی ئینسان ما غەڕەکە بیڕەبی کەلکەریم چی وای لێ کردووی مەغرور بی بەرامبەر خواکەت بۆچی بەگوێی خواکەت ناکەی ئەخر خوای گەورە داوای چی لێ ماکە ئەفەرمێ ماڵی یەک مەخۆن بۆ بەگوێ ناکەن پێت خۆشە کەس ماڵە بخوا نا دەتۆش ماڵی کەس مەخۆ ئەفەرمێ زینا مەکەن بۆ زیناکەن ئەگەر پیاوێک حەزی لێ زەواجکا لەگەڵ ئافرەتێ با بچێ زەواجکا با بچێ زەواجی دووەم کە با سێهەم کە با چوارەم کە بەڵام زینا نە خوای گەورە فەرمێ ئارەغ مەخۆن بۆ لەبەرەوەی عەقڵمان لەدەستەدا عەقڵ زۆر مهمە تۆ دەچی بجاری وایە بە ١٠٠٠ دۆلار بە ٥٠٠ دۆلار دەورەیەکەکەی ٥ سەعاتە فێری شتێک دەکا فێری جۆرە عیلمێک دەکا فێری مەلە دەکا فێری سیاقەتت دەکا فێری شتێک دەکا عەقڵت زیا بێ پێی بە پارەیەکی زۆر ئەی بۆچی پارە ئەدەی خۆت بێ عەقڵەکەی کە ئارە خواردنە خی گەورە دەفەرمێ زینا مەکەن چونکە نەسلتان تێکەچێ
کە دیار نابێ کوڕەکەی تو هیچ چیە. تۆ حەزەکەی خەڵک بێ زینا لەگەڵ ژنەکەت کا، حەزەکەی زینا یەکێ لەگەڵ کچەکەت کا، حەزەکەی یەکێ زینا لەگەڵ دایکت کا، حەزەکەی زینا یەکێک لەگەڵ خوشکت کا. نە، دە ئەوەش کە تۆ لەگەڵ یەخەوید، ئەوەش خوشکی برای هەیە، ئەوەش مێردی هەیە، ئەوەش مناڵی هەیە، ئەوانش پێیان خۆش نییە. ئەمە ئیسلام، ئیسلام داوایمان لێ داوایمان لێیەکە ئەگە من کارمەند بووم لەسەر ئەم مێزە، ڕێزی ئەم مێزە بگرم، بەرتیل نەخۆم، ڕەشوە نەخۆم، بە عیزەتەوە بژیم، ژیانێکی شەرەفمەندانە مەبێ. ئیسلام فێرمەکە ئەو دەستەی کە ئەقلیشێت لەبەر چێڵان و برینی دار و ڕز و باخ و یان لەبەر دانانی بلۆک و دیوار و یان لەبەرەوەی فیتەرێکە مەشینەیەکە کاتەوە دەستی هەمووی زبر و قلاش قلاش بۆ دەرسەکەی جوان نییە. ئەم دەستە ئیسلام ماچیەکە. پێغەمبەر صلی الله علیه وسلم دەستی کابرای ماز نەکرد، فەرمووی ئەمە دەستێکە خوای گەورە خۆشیە و ئاگر نای سوتێنێ، دەستی کاسب. ئەوە ئیسلام دەستی کابرایەکی فەلاحی ماچ کرد. بەڵام ئیسلام دەستی کەسێکیشی بڕی چووکە دزی کردبوو. ئەها، ئیسلام چۆنە؟ داوای چیمان لێ یەکە ئیسلام؟ داوای ژیانمان لێ یەکە. دەفەرمێت دەستێک کە دزیەکە ڕێک بیقردێنن، چی ڕوایە گوێ مەدەرێ. ئەو دەستە بقردێنەکە دزیەکە، ئەو دەستەیش ماچکە کە پارە پەیاکە. دوو دەستی تریشمان هەیە، دەستێکمان هەیە خێرەکە، دەستێکمان هەیە وەریەگرێ. ئەو دەستەی کە خێرەکە لە ئیسلاما زۆر پەسەند و پیرۆزە و هەمیشە مەدحی ئەکرێ و لە بەهەشتە ئینشەڵا. ئەو دەستەش کە وەریەگرێ، ئەگەر مستەحەق بێ ئەویش قەیناکە، بەس ئەگەر مستەحەق نەبێ ئەوەش لەناو ئاگرایە. بەرەوەی ئیسلامە فەرمێن یا ئەیوها الئینسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. أي مروف خوايك بم جوانية درسي كردو أهد دستا كانت لوي ترزيات ترنيا، أهد شاوة كانت وقيكا چي مخلوقك ديو المروف جوان تربي، أهد برو كانت سن جوانا تو مروفك ديو برو لا بربي ليه ترسي. أو عرق ديت خوار لكاتيش كردنا برۆکانت دەیگرێ و بەم دیوهای خا بۆی نەیە بۆ ناوچاو. ئەی ئەم برژانگە جوانانەی لەسەر چاوی مرۆڤە چەنێ مهمە؟ پوشێک، پەڕێک، تۆزێک، هەموو یەپاڵێوێ، زۆر بە زەحمەت دەگەنە ناوچاو. ئەگەر گەیشتە ناوچاو مادەیەکی داناوە وەکو فاس وایە، خێرا چاو تەڕەکا سوێر بە قووەت هەچی میکرۆبی کوژێ. خێرا خێراش ئەوە کە چاوە تروکێنی ماسیحەیەکی لێدا. ها خوا چەند جوان دروستی کردووی، جوانی لووت، جوانی دەم و لێو، جوانی چەناگە. ئەم دەستانە ئەگەرم پەنجە گەوری لەگەڵ نەبووە بەم چوارە چیمان کردای؟ سەی چەند ڕێکخراوین، سەی قاچەکانت. ئەمە زاهیرەکەی جا بڕۆ بۆ باڵتینەکەی لای تەبیبە بە ڕێزەکان، ئەوان نەزانن چی نەخشێک لە مرۆڤە هەیە، چی دەمارێ لە مرۆڤە هەیە. نزیکی شەش هەزارە، شەش ملیۆنە نازانم دەمار بەس لە چاوە هەیە، دەزوو لە دەمار. یەکێک سوور نەقلەکایەکی زەر نەقلەکایەکی سەوز نەقلەکایەکی ڕەش نەقلەکایەکی ڕەشی کاڵێکی ڕەشی تۆخ. ئەم دەمارانە بۆیە مرۆڤ کە ئەچێ بۆ بەهارانە چێتە دەرەوە هەر لە خۆ زۆر مرتاحە بۆ لەبەرەوەی چاوی هەموو ڕەنگەکانە بینێ، سوور و زەرد و کاڵ و ڕەش و ئاوش هەموو شتێک نەقلەکە چاو ئیسراحەتەکە. ئەم مرۆڤە ئاوە بە جوانی دروستکراوی، ئاوە بە عەدەلەک ڕێک دروستکراوی، قنجوقی دروستکراوی، کەشخەیت، شیک و سپۆرتی خۆت تێشی مەدە، خۆت قیزەون و ناشرین مەکە. چەند قیزەونە مرۆڤێکە یەکێکە کوژێت، بڵێن ئەو زەلامە یەکێکی کوشتووە، هاچەند چەند ڕقت لێیەتی. ئەزانی بۆ گەورەترین قەڵای خوای ڕوخان لەسەر زەوی دایکێک کۆرپەکەی لێون بوو بەهۆی ئەمەوە، هەنسک و فرمێسکی باوکێک کە لە ناوە وەک بورکانە کوڵێ و بەڵام دەری نابڕێ کۆرپەکەی کوژراوە. ئەچی لە مناڵێکی بێ باوکەکەی کە من دایکە هەتیوێ قسەیەکی کرد زۆر تەسیری لێکردم. باوکی ئەو مناڵە شەهید بووبوو، ئەیو ئێستەش مۆبایلەکەیم لە ماڵەوە هەرداناوە، ئەیو هەر ئاوادایم ناوە و سیمکارتەکەی تایە و دام ناو لە چەکمەجەیەک. ئایو جاجا هەڵی یەکەم، ئەیو سێرەکەم کچەکەم ئەڕوا بە مۆبایلێکی بە مۆبایلەکەی من یا بۆ مۆبایلی براکانی نامە ئەنێری، ئەڵێ باوکە جیان تخواوەرەوە پێیان پسەل مێنەکە درۆەکەن. من و تومە چووە بۆ سەفەرەوە، ئەڵێن تازە نایەتەوە. ئەیو کە نامەکانە بینم ئەهژێم شۆکە بم، ئێ تۆ ئەمەت کوشتووە؟
تو ام حسرتت کرو بدلی ام نالانه تو آفرتی کت بیوژن خصوه چون قیزه و نابی تو قاتلی پیوندی من لگلا دایکی رجوان با فرمید لسلیمانی سلام علیکم اما صاحب رز علیکی سلام و رحمت الله اما صاحب رز من نویست از خود در تلفون کرو با ما مصاب رز یعنی رجوان بون رو نکنه و سینم خواردو ام درجن قربانه نسیم با مالی با اکم پریتی کوره میزور حجول سینم خواردو تم اگر او قرم بید من ناسم آیا سوینا کما کبیانه سوین دت خواردو نسی با مالی با اکم لبرو منالد لبر کره دوره کم سوین فاوت مگر او کره دورم بیه لگل مام دزنه ناسم با مالی با اکم دوام پرسیاریشم زحمه نوی مام مسایگان بله دوام پرسیاریشم او خوشکم مرده پی طلاقی خواردو سی بسیر دلی کون نکاتا بر منالا که ای طلاقی کوی یا نلکاتی اصدی خواردوی پی بله مردی خوشکه کم طلاقی خواردو سی بسیر دلی کون نکاتا بر منالا که باشا تگیشتم بله دایکی سناریا فرمو باش نامو سگن سرچاوم احوال باش نامو سزحمن خوابت پارزه نامو سوالانی چون شو خو بینیم لخو ما منالم بولد نزانم چون جده هست منالا کم هست امدنی لو کچه کچه بودو منالا من علاقه کرده کجا لخو کتام؟ لخو مامان است آخر لخو کم اکتیا و تازه شوای خو بینم زدم هیا تو نرک ماله زیکت کتیا یه تنظر من علاقه شکن باوش خوا الان من علاقه کتیا ها کتیا تنظر من ولی خو کم شیرم دادی آنی بلشی و مامان است اند شیره که خواد بدن بلا بیشی هات خواد او تگیشتم تگیشم از اینجا سرچاو آخر جو کام مامان است دایکی دایکی حبیب دایکی علی فرمو بله فرمو دایکی علی قصب که مامستا بله بله قصب که امن اوام کردوا صدقم لخو گرتوا صدقشم بزنکم لخو گرتوا دتوانم او پای بلین بزنکی چند دا دی قرسینم بمریشکی دم لباتی بزنکی بله سلام علیکم مامستا علیکه سلام تیگیشتم باشه دایکی علی بله دایکی فاروق باب فرمه دایکی فاروق الو قصب که دایکی فاروق دایکی شانور دایکی شانم فرمو مامستا جان سلام علیکم علیکی السلام و رحمت الله بای گوره جزای بخیر من باکه بو برنامه جوانه کتن سپاس دخین مامستا جان امسو خیرتم بینی اتوانی بیلم یان نفرم نخیر جوابی خونه ما دباش مامو فرجا دایلی بر نکم دست کن فرزی فرزی بابی جان خاله بله عزیزانم بعد جاری که پیوندی تر بودن جوابی آن دینو لبرو من به مستر بابت که خوم مروف لبرام بر خوای جور دعاب تایب تیلم اصر دام الهو ریزور کردو اگر وقتی خوی شرب کرای و باشم شیر زلامی بکوچرای و تای وار شربو خلقی کی کم کوچرای بلام است هر بعد قصف کی تیاره صدان کزله تو پتک به ایتر لمبر به لوبر به مهم مروب و خونی رجس سام زویه خون رش نیش پیسه لبرو آزیزان کاتک ابینید ولاد آوایلی پاره برکتی نامینه کاک حکمت حج بزیکی به ملت آنها تو انجام ملت هیچ حسابی با حکومت نکه یعنی هر اونا پاریکو تبردست یکسر تواهو اخواه علیه تواهو کوره چه بشیه اکاته که ام کشانه رو ده اکاته که درد و بلا و محنت زوره به اکاته که برکت لرزقا نامینه اخیص برکت نموازانی هر مروف اگه بینی چنونه باپیریه هر کسی که از فقیره است چه بیزونه باپیریه باپیری چیه بو پهشتی هر نبو لشونه که عرضه یکی دست کوتو اویج نک پیانده به خلق عرضی زور بو عرضه زور با پاری پینه ها عرضه یکی پیانده که دو با قرری بری و هفته یک خریکی خش برین و قر بری قرشلان بو با پانزه بیز روشمانگ یک خانوی که درست کرو خانوش بریتی بو لدو و دو حیوانه که ایلا لاو برای و او بینو دست شوره امی بو با پیری سالانه روی و با پشتی ولاخ لیره بو چو دی دار بینه و خلوص بکو بیا با گنمو نازم بیا با شکری که کمو چی و اما یعنی اما كواتا استهل مروفك بس بركتنا ما ولا رزقك يا دايكي محمد مالك الله باب فرمي
السلام عليكم ماما صيان. عليك السلام داكي محمد. والله تسيرك مهب ماما صيان. فرمو. ليز احمد انا قرار ماني اخير بكيف نخوش بقرار ماني اخير بكيف. بله. ان شاء الله يبزانم شون نيتي خيرك بيني. بله. بله. باش ان شاء الله. دايكي آري لدربني خان. السلام عليكم. عليك السلام ورحمة الله. ماما صيان زحمنا بفشتيريك بحياة. فرمو. ماما صيان والله من دو صالة بشم دو زاج دور لقل كريكا. دور خراب لقل ما حيت جاني نيشتو. الله نابي قتل لقل خشكتاب بي نابي قتل لقل براتاب بي نابي ستاني كتكاروه بي نابي اتتو مالي باوكو نرزيكي دايكو دانيشي. ایتر دفر ادگا جمین ایا تورا ابی روش نبی تورا نبی من هیت هنه بخواه هین مالم خواه بستوم هیا بستشتم با تو قایمه دلوی دواران و بانیان اگرم دایکی آری؟ بله لسرتا وابو ام کرا؟ حل وابو ایتر شد پیگر؟ والله ما مصاقیان جاری من سرم لیشیوا مارم تاول بود با جاری که حیام نچه تو وشم کتو بام کرا با جاری که سرم یه نشیویده و با جاری که مالی با اکم توشی خفت و دامایی نبن هر تقوله تو بشکو بله ما مصاقیان تو با چی او یعنی حزکا لگل خوشکت قصنه که با سبب والله خوی خراکت یکالی مالی با اکی ناکت یکالی مالی برایی ناکت علی من چونم به تو شوهابی ایره رحم چون اگیره ما مصاقیان اگر یو بگره دایشی آری بله چی عیبی هیم کره لگالت غیری او رزیل لگاله والله وکو شد داوی شد کم بوم اهینه درو اکم اگر دول رو تو اگر بلمینه بس همی ایتو بناو چان ما بله ای کشکتان هر اوه او خوتان کشتان دوبه کشت اوه ایتن لقضی حمور رو یکو کشی کفر اکا تس امین با جمع تون تون لم خواه تو بخواه لیم نگری که اکفتان اکا بله ایواز ایمادی تان چوانا والله ایمان ساگیان شکر با خواه فقیر نی خواه بزیابی وزق من باشه بس ایتر بو حز اکا دیناری لبخلی بسرفی که بس دمرم نلم دو سو پنجام بری بابتون بیم بشتی بله انتی طبیعتی آواه کفر اکا او خانو الاری دول ایزانم پیو نخوشا بس لداخی کش ایتا نیجو شد ناکا؟ بره والا روز ایتا روز ایتا ایش من شون پیکر بزر بدمی من رمزانی گرتو اینی روز ایتا باشا دایکی آری سیل سرکا میشالا جو بیز با باشا ما مفتاییان زور ما من بزانه چی رگیگ چی کم چی باشا خواه گوره و کابوتا من اسلام با منش باشا ایشالا دایکی سهل سلیمانی بفرمه سلام علیکم سعید. علیکم سلام و رحمت الله. دست خوش برنامه کردیم. سپاس با تو. مام سعید الله من بسیار کمی به زحمت. فرمودایی سعید سب کم. سلام چند هنده خوش محال سرکیشم بردان سپاس با خوانی جوروجو نه بردان نیشی خم اکنون با مزبوطی تنها در حال سرکم خیلی رو بینی و یا خود بینیم بردان نیش اکنون خوا کم. یا خود بدم یا جورا اصلا کم خبر نبیتر ایتر اینا دام تاسنه باشه یا خود یا جکان مخواه مخواهن پرسیاری خو ده یا؟ بله لخو پرسیاره که؟ بله خو سرکم چند هزار خیلی پیو بینیم کنیش اکم خوشم بردوام هر همان خوام بینیم باشه ده باشه ایشالا گو بیستی ولان با دست خوش بان سایی برچاو برای درینر الله افرمه حو دقما و باقصه لسه جواب دانوی پرسیار کن که این دایکی رجوان سوین دی خوارونه چه با مالی باو کی لگل او کرایا اگر ها خوشکه کم اگر سوین دکت بسر زارکی بوا لا ایو آخیدکم الله باسی باو سوینه ناکه اگر لغو به فی ایمانی کم یعنی اگر سوینه کت خوار دو سوینه که اکتو پر بزردن تا هات غلطا شتیشی خراپه بلا ما سوین دد ناکه اما اگر لسر خو به اسراحت ام سوین داد خواهر دو بلا سوین دکه دکه بس اصل وای لگل من دالکت اب چی با مالی باو کد لبرا و بر رئی من اگر سوین دکد لسر خو به مشکی کی فراوان و خواهر دو تا او هر برو با مالی باو کد کفارت که بده کفارت که بریتیه لوی یان سر روش بر روش رو با یان چل پنجا هزار بده با مال فقیر یا ده نفر دعوت کلا مالو ده کسی فقیر یانان بود ده فقیر ده کسی داماوی لقوماو نانیان بود که بویان بنیره
یکی لو شتانه بکا پرسیاری دوامی خزمه کی نازم چی طلاقی خواردو جلی کونه نکاته بری من دالکی جاری کم شد او کسی طلاقی اخوا به او پرسیار کات شکو او ازانه چونی طلاق خواردو شکو اگر خیر یک شر یک لگور ده به یخی او کسی اگر که طلاقی خوارو نه یخی من نه یخی تو دبرو اما طلاق که اکوی و ناکوی و بله طلاق ای قابل خو کبراگی لخویتی و زانه چی بود علاج کری بله علاج کری پیوندی به ما مصایی که بررز و بکای لجنی فتوه بررز آسانه او ای جنیه چون که لسر کشو مشاکی لگنیو تو با امانه بکا لسر وی گزاری که طلاق نخواو تو والله علم بلا میتر حلی هی انشاءالله دای که سناریا با پیموه خوی باسی خو بو عزیزه کم اما بو همو خوشکانه تری جوابی خو ناینو چکه از این بوچیم جوابی خو نایمو اما امت اکین امت اکی زیندوین اونده نه ببیر لخو بکینو خو مهمه یک لسر چلی پیغمبر آیتیه بلام جاری اما زیندوین تو اره کارکانی دنیا جه بجه که من هلا مالو خوتو مخبرم بیتو ولا توشی اواب مو ولا توشی اواب مو عادی خو نامه بینو عادی چی بینو وانیه خو معنی هاش و پاشه هیچ لیک چی بیتو قیمتی نیا خوش معنی یه تا دی نبرا وزور احتمام لسر دنیا که من دانی نگ لسر خو اما امتی چی خوتو نین اما امتی اما یسر براسی خوتو ها بیانیان تلفون بود چند کسا که اگر ایش زور ایشی ضروری بینه همون ما خوتوین بو لبرا اینوشی بیانی اکین اینجا خوین شو ساعت دو اخوین یک اخوین ای امتی محمد وانیه شو اخویو روش بخبره یسی اما شو بخبری نو روش خوتوین بله بر حال جوابی خونه امو بگشتی بلام بعام منال بون لخوا نجات بون لنا راحتی منال دانان یعنی لنا راحتی یک نجات دمه داشی علی صدقی لخوی گرتو پاری صدقه که بدا بمریشک اصل وای اگر توتا حيوانك مرك بزنك قايك شتيك او ناود بردو او دا كان بخير اصل وا رقه وبكي بخير بلا ما قهر بتما صدقيك دو بتما ابو حيوان بكي بخير يس بيدي بمريشك كاميان بو فقير باش او يمك لا برسياره كم امدوارم تيبقي جوابك كاميان بو فقير باش او يمك بلا ما قر نزرت كردو النزره كتشي دو تو او بك والله اعلم خوشكي كشر برسياري خوي هبوت من خو جواب نادينو داشي محمد بله قراری دعوه خیر بکد نیتکی چون بینید یعنی او خوشکه علم بریارم دعوه خیر بکم خیر که مثلا حیوانک دکی بخیر خواهی جان او حیوان بوتو دکم بخیر بسم اللهی الله اکبر سری برو بی که بخیر نخیر پاره که بخیر هر او نیتک لدلتا خواهی ام پاره که خون پید پیوسته خواهی ام پاره که خون ضرورم پی او ای بخشم بفقیرک شدنی عملی فقیرک بلی بی که ظرفی که او تنان پیم وای اگر حالا نبم دایک من عایشه رضا و رحمتی خواهی لسر بی او پاری که دیکر بخیر عطری لیه دا میسکی لیه دا چکه حدیث یک معنی فرمی او پاری که دیکی بخیر که اوا دیخیت دستی فقیره که و پیش اوی لدستی فقیره که با اچت دستی خواهی گورو دستی قدرتی خواهی گورو بوی همون جاری فرمو با او پاری من بون خوش بکا بولای خواهی گورو ار روان تنانت پارکشی بون خوش کرن جای خلا ای بخشی بخلا لبرو ابو شوازه نیتی خود به هنانك بدا بكسي بنيتي خير لدلي خوتا خير تقال بلا دايشي آري على دو ما نازم دو سالة زواجي كردوا وهجي يعني نيالك على أمير دي من دواكم لو برا بريزو همو أو براني تر كوان دواكم لو بياو بريزو همو بياو كاني تر رحمتان لي برجاتان ليكم مبنى نكبتي بوجنا كانتان جاري مجنك خود هتا لي قربا هو بي لي قربا هو بي كخوي هيا ميك بوي كتو دتوي چکه اون مخلوقی که سر بخویه سوین بخوامن تجربه زور لجیانه چون که لنو تو هشت من بر رسمی امام و خطیب بوم تایسا خواهی گوله جیانی دومتی و لسرم خطه بردوان بوم سوین بخوا جن آزاد نبه لذتی لینه بی قیمتی شینیه جن ابه آزاد کی اگر قرار او جن خراب بیو تو بتوید چاشکی دبه لجوهری چاشکی اگر قرار به کسی که خرابه اگه که لبرتونه که خراب اوان دبه لبر خواهیگ نیکا که همو من ابینید اگر رمو سر خالی یکم واز لم افرتانه بینن کنترولی مکن تو کویلد نیا تو کنیزکد نهی ناوا رفقن بالقواریر
خواهی گوره ده پیغمبر صلی الله علیه و سلم فرمه یعنی جوانی آفرت و ناسکی آفرتی تشبیک رو به سوریا بو گلوپا ناسکانی که لشوشه درست کراون فرمیتی نرمونیان بن لگالیان امانه پیغمبری خواست آسان فرمه بچن کلیمه یک حلال بون لبردستانه تو کویلد نیه تو لخوی نوارد نگرتوا تو پاشا نید ام خزمت کارد به تو آغانیت ام لبردستا به جن تاجو نجمه نزانه جن ملاج نزانه من لمالی خو من ملانیم لمالی خو من مردم بوجنکم حزکی سرشاند متر دالی پیوه بیا بوجنکت نرمونیان بی لبرو زورت کام وای زورت کام وای اما افرتا کیانه کی سر بخویه فبی افرت زور تای بدمندی خویه یعنی من پیم وای مقوله یک شهر والی علی اگر صد افرت بناسی بز نیه بوی صد و یکم بناسی چکا هر افرت بو خوی حکومت کی سر بخویه لناو بس پیوانیه یعنی مثلا پیوس ام قاتی من اگر یک بلی جوان عالم لفلان شوینه برو بیکا بس جنوانیه سر بخوی جن جیوازه لیکی کیت لجنه کیتر تنانت کچو دایی کیش دو خوش کیش لیک ناچن نخیان علم لبرو تو لیگر ره اما بی باکه هیا اما افرته تو پی رازی بی چوی تتمالی باوکی دسی باوکی و ماچ کردوه صد پیاو بردوه تکلیفت کردوه ممنون بوی ماموسات بردوه خلقت بردوه هولت گرتوه قربالخید کردوه شیرین و شکراوت خلات کردوه پارد ور کردوه با عرضوتا ام کچت بنه ایسا ام کچه هر باو کیانو لمالی باو کیهناو تا می کجا سی سی مکه حالی مپرو کینه می سوتینه بنازی مکه وک تیری شیری مکه بعد از منالی که به ملی بگری و خریک که انخین چه بدستی وای لی مکه چونکه هرونی بمره که لذتی نما قیمتی نیجن که هل پروکا با کل کی تو نایی تر لبرو لی گره آزادی که با او به که هیا جا اگر چاک بو او الحمدلله اگر خراب بو پی بله امت خراب اوت خراب هر مروه او جن مروه خو جن لشته کی ترو نیه جن مروه تی بگینه بزن تو چید اوه ام قسم با جن ام جا ای بو پیاو خوش که بر زکم ام پیاوت که بو به هاو سری تو تکاد لیکم ای تر و مزانه بستو تتو تاو ام پیاو پیوستی به هاو سره هیچ پیاو اگل سر ام زویه دا نا چه پار با جنه بینه تمالکی بوی شری لگل که جنکی و اکا کمال اسبابه توش دبی به خود اپشی تو تو دبی جن بی لمالا نه به آغا بی تو دبی جن بی لمالا نه به آمر بی تو دبی جن بی لمالا نه به شتی صفت کی تری دبی تو ربون لجنو پیاو های کسی لجن آزون نشرینه نه به خود تو رکی دبی نرمونیان بی جن که پی اکنه لمالا تو پچو مالی اگر جنکا پاکو تمیز بیو مالا پاکو تمیزه پچو مالی حزکی قصره بی جنکا تو رب مالکا نخوشا پیوی دیاره تو دوری جنیتی خود ببینه تو ببه او کسی که قرآن بحثی که لی تسکنو ایلیها جن که تی مهمه لی پیاو که سکنایی که هبه و که چو لی جنه که آرام بید اگر لی جن آرام نبو او جنه قیمت این امینه لی پیاو که او آرامی ببخشن به مردکان تا که تی که ام پیاوی تو ایتر هل رگاو لموبایل و نامکه تا یک دنیا شد جاره ماله هر هاتو جاره بله خواب خیر بیتو کورا کولکه مالکه یا خواب خیر بیتو با مالکت او میوی هناوی تی باب تماتی چی هناو لی ورگرا قاپ ای سر دی بره اتر اکثر مال من علاقه در نشوا او اتر یان ورگرا ولا پاسکیل قاچ شکاوا او اتر یان سری من علاقه شکانوا نازانم چی من نما او جبر در یما مسازور سیره 20 شته په بلش نکات ک بیک ری ل بازار 19 ان بکر ک چویتو مال او احوال او شته پر سیکن کریوا و مکه ام جا جوری نوستن ل مردکد مکه بجوری محکمه لصاها هشتاي جنواكا غلطة لجوري نسنكتا ميكا بمحكمة تو قاضي نيت اما بوات شو او بوات كرد او او روشة دايكم هاو واو نود او روشة خشكا كم بيكا نيتو تشيو كرد نازانم چي لي مكا بمحكمة بياو تو رأيك رقق لسر يأتي نالم چاكا بس خطي شيب چه تسرو خطة چي زلام لبردس يأتي همي بكو جي چي مالي همي بسو تيني تقي سرية مي خسر او رقا تو جنبا اما مردكتا کیانه کی سر بخوی هاو کاری با وقت ضرر کالا ما لدره ولا کسبت که توش خمی بوب خو وقت لدره شری بو توش خمی بوب خو دفاع الیک و دشمن کانی به دشمن لقلم با بمناله کان اگر بمناله شود اون بو بینه و بخاوی روی خود تو رکلی بل باو که داوی اوی کرو رک ای بو بینه تو بشه بل او کیانه که پیاله مال قیاده کی پیاو کی کا د مالی واشی قیاده کی جن کی کا خراب نیه بلام هه
على الأكثر بياو قيادة مالكة مديرك أو هل مديرة بيك مديرة بي بروتو خود جامع کرو برای کی تر دروز مکه ضرر کی جنو پیاو لإسلام طاو کری کن دو برنین لإسلام جن سالاری و پیاو سالاری نیه مروف سالاری هی جنیش مروفه پیاوش مروفه بله عزیزان مدوارم او خوشکا دای که آری پیوندی کرد خواهی گورا دلی مرده که با باشکا و او برای در هنری جالب ام دعای بو همو لعب کن و همو پیاو کن باش بن انشاءالله و هموش نکان باش بن دای چی آری تو خود لشاری ام پیاو بپاریزه چی اللی بوی جه بجه که قی چیه که بالا بردم او زور تلفون لگل خوشکد مکه زور تلفون لگل دای کد مکه فتره وک نخوش معاملی لگل که بجویب که بدلیب که انجالو لاشو قرآن فرمه لکشه جنو مرده فرمه ولا تنسو الفضل بینکم چاکی هم پیاوه بله دی چاکه کانه لبرچاو بی حتی پیاوه کش بوجنه که ایش نکه چاکی هی بله دی چاکه کانه لبرچاو بی الحمدلله منالتان هی کشیان تان هی جیانک تان هی بزانه بو واکه و پیاوه جن زور مهمه و بدوزه تو زانی عقل ترین جن چیه واغ منال سیری پیاوه که که واغ بزانه ملگه منال که تعامله که او زور مهمه طبیعه او علمه که سر بخوه فلسفه که سر بخوه توانی ده تو قصه زیادی لسر کن ده کیسه لسلمانی دیسان پرسیاری ها بود لخوی ها نویش که ها و نازانم چی او هنه دینویش چاکه بلا جوابی خواه نده اینو همه پیم وای که تاوب و برای درهنر اگر فرمه بله که تاوب و جا لکوتای قصکان ما دعوکارم لخوای گوره ام قصانه من با تیشوی قیامت بو منیشو بای اوی خوشویستیش بنوسه اگر حالا یک من کرده بای اول خواه ما بو اگر راسی کشیتی ها بو او برکت اسلام سپاس بو ام کنال برزکم درفتی بار رخصانین ام قصانه بکین لیره دعوا کردم لخوای گوره که عدالت خاطر چایی کار بدستانه و بزی خاطر چایی دولم نکانه و جنوب مرد کان کوکا و تباو رباکا و بیکا و بن نال کان من صالح کا من نال کانی پولی دوان زمان خون دنیان هبی و درجهش یان بو بید آمین آمین و الحمد لله رب العالمین تادی داری کتر با خوای گوره تان اسپیرم کس پرده زاینا که و السلام علیکم و رحمت الله و برکاته